ئەو نازانێ لەو تنۆکە بارانە جوانترە کە بەر پەنجەرەی ژوورەکەمەکەوێ. ئەو خۆی نازانێ تەنکترە لە توێی ئاو، ناسکترە لە دڵی من. خۆی نازانێ بە هەر شوێنێکا گوزەر بکە، ئەگەر خار بێ ئەبێ بە گوڵ، گەر وشکەڵان بێ ئەبێ بە پێدەشتێ لە سەوزایی. خۆی نازانێ نەسیم شەڕیەتی لەسەر بردنی بۆنی پرچی. ئەو نازانێ هۆکاری بۆنی گوڵی باخچەکان بۆنی ئەوە و باد زیویەتی و لە گردنی باخی داوە. ئەو هیچ دەربارەی خۆی نازانێ. بەس من ئەزانم کەنیانی ئەو بخرێتە سەر بەرد ئەبێ بە ئاو، بخرێتە سەر ئاگرە بێ بە بەفر، بخرێتە سەر چاوی کوێر مەسیحاسا چاچێکاتەوە. بدرێ لە برین قەت ماغاگرێ، بدرێ لە من باڵەگرم.